ئەمە ماڵی ئیسماعیل عەبدوڵڵایە لە شاری هەولێر. ئیسماعیل عەبدوڵڵا لەسەر شەقامەکانی هەولێر بە نیازی کڕینی نەوت بۆ خۆگەرمکردنەوە بەنزینی پێ دەفرۆشرێت و بەهۆیەوە تەواوی ماڵەکەی سووتا و هیچی بۆ دەرنەچوو. ئیسماعیل عەبدوڵڵا دەڵێت، کاتژمێر دەی شەو بوو ماڵەکەم سووتا و نزیکیش بوو خۆشم تیا بچم، دراوسێکان فریام کەوتن. خێزانەکەم هاواری کرد کورە بۆچ سۆبا ئاگری گرت؟ وەڵا ڕاچەنیم هاتم سۆبەکە لەوێ ئاگری گرتبوو وەڵا هەرم گرت سۆبەکە بینیم ئەلێرە مێستە عامەک لێرە هەیە وەڵا پێم ناتێ دەریا ئاگرەکە شەڵاوی هەبوو دەشت دەشتی پڕسان یان یاوەکە دەچوو دەست لەوێ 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 وەڵا هینام بە دەرێ لێرەم دانا چوم ئاگرەکەم کوژاندەوە وەڵا ئەوێ کوژاوە باش بوو هاتمەوە ئێرە ئێرە تەشەنەی کردبوو وەڵا بە کورسێکی پاڵم دەبەست دڵم تامیم بۆ چی ئەوانم دیت گوتم تەواو ئەوان مادەم نەجاتیان بۆ ئەم فکرشم هەبوو بچمە سەربان گوتم هەتا دەیکوژێنمەوە وەڵا پێم نەکوژاوە وەڵا جیرانەکان هاتن دەرکەیانەوە کرد و محاولیان زۆر لەوێ کردەوە نازم لەو دیمن حەریقیان هینا چیان کرد وەڵا زۆر پێوەمانی بوون وەڵا منیش پێم کۆنترۆڵ نەکرا هەر پێم کۆنترۆڵ نەکرا و ویستم بخنچێم لێرکانە ناو تۆز خۆر و کارەبا کوژاوە تاریک دەهات ڕام کرد لۆ سەری وەڵا چوومە سەری سەری خراپترە. لە وێستگەیەکی سووتەمەنیش بە ناوی گەل لەسەر ڕێگای مەخموور بەهۆی هەڵەیەکەوە بەنزین کراوەتە تەنکی نەوتەوە و بەو هۆیەوە لەبری نەوت بەنزین بەسەر ژمارەیەک لەو خێزانانەدا دابەش کراوە کە لەم وێستگەیە نەوت وەردەگرن، ئەمەش نزیک بووە لەوەی ڕووداوی هاوشێوەی ماڵی ئیسماعیل عەبدوڵای لێ بکەوێتەوە. ئێستا لە سریانێ هات نەفتەکەیان سەیارەکە گۆتی نەفتی تا ئەوە نەفتی مینەیە دوایەوە چوبەتانیان کرد تەماشایان کردن لە قوستانە گوتیان لەو لە قوستانە گوتی ئەم بەنزینە هینایتەوە لە خەزای ئەوەیان کردبوو 11 داویانە 11 عسیان داوە عالەمی عالەم لەبەر تێی کرد تەنکەربەتاری کردبوو ئەوەش دەوجیان گوتیان بە خەڵک ڕانەوەستی لە پاشانیش تەماشایان کردی بەنزین لە قوستانی کردی هەموو بەنزین بوو خەڵک تەلەفۆنە لۆ وەکیلەکان کرد ئەوی وەکیلەکان ناوەکانیان وەرگرتەوە گیتیانەوە تەلەفۆنە لۆ مارەکان کرد الحمدلله هیچی ڕوو نەدا یعنی ژیانی ژیانی مادی ئەوەی نەبوو. هاوڵاتیان داوا دەکەن دابەشکردنی نەوت وەک ڕابردووی لێبێتەوە و بچێتەوە لای بریکارەکانی خۆراک و نەوت لە ڕێی تەنکەرەکانەوە لە گەڕەک و کۆڵانەکان دابەش بکرێت بۆ ئەوەی حاڵەتی لەمجۆرە ڕوونەدات. ئیدریس محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.